نیان خان بەو چاوانت، بەو دوو لێواڵانت، نیان خان بەو چاوانت، بەو دوو لێواڵانت، نەماوم بۆ سەر کوڵمە بە وردی ئەو خاڵانت. لێم گەڕێ مێوانت بم شەوێک بێمە نێولانت، لێم گەڕێ مێوانت بم شەوێک بێمە نێولاوانت. بە دڵ و گیان خۆشم نەویست، عاشقی چاوی کاڵی بووم، شەو و ڕۆژ وەکو غولام لەبەر دەرگای ماڵی بووم، هەتا مەزرۆی بینین و چاوەڕێی هەواڵی بووم. بۆچی ئاوای لێکردم؟ دۆستی چەندی ساڵی بووم، هاوار و داد و بێداد چەند لە خۆم ناعاڵی بووم، هاوڕێی غەم و مەیخانەم تووشی غەم و تاڵی بووم. خوایە گیان بۆ ئەم لێات؟ سۆفی سەر بەر ماڵی بووم، سۆفی سەر بەر ماڵی بووم. کێ وەک من بە دەورانی زەمانە تێپەڕیوە؟ کێ وەک من بە دەورانی زەمانە تێپەڕیوە؟ دەورانێک کە تا ئێستا خۆشیم تێدا نەدیوە، دەورانێک کە تا ئێستا خۆشیم تێدا نەدیوە. غەمی هاوڕێ و برادەر لەسەر دڵم چەقیوە، دوژمن زۆر جار بە پارە هاوڕێکانمی کڕیوە. بەس خۆم خۆم پێگەیاندەوە، من ئاستەنگیم زۆر دیوە، بەس خۆم خۆم پێگەیاندوە، من ئاستەنگیم زۆر دیوە. بەوەی دەڵێن جەنگاوەر لە جەنگا نەبەزیوە، سەرکەوتوو ئەو کەسەیە قەت شکستی نەدیوە. شەڕیش بە تەنها خۆشە نەک بە کۆمەڵ و نیوە، کوا باز بە وێنەی کۆتر بە کۆمەڵ هەڵفڕیوە، کوا باز بە وێنەی کۆتر بە کۆمەڵ هەڵفڕیوە. بە تەنها نێچیری خۆی بە چەنژی ڕاماڵیوە، بە تەنها نێچیری خۆی بە چەنژی ڕاماڵیوە. سڵاو لە شۆڕش، چاوەڕێ هەردەم بە مەردیم دیوە، سڵاو لە شۆڕش، چاوەڕێ هەردەم بە مەردیم دیوە. دڵتەنگ و پەرێشانم بەم کاتی ئێوارەیە و بۆ پێم ناڵێن چی چارەیە و دڵە زامدارەیە و ئەو ژیانەی ئێمەی تێداین پڕ غەم و پەژارەیە و ئەوڕۆ هەرچی دەیبینی سبەینێ دووبارەیە و ئەوەی لە دڵی مندایە حەسرەتی چەند جارەیە و لە دەست دۆستی بێوەفا خودایە چیم چارەیە. لە سایەی دۆستەکانم ڕقم لەو هەوارەیە، ڕقم لەو زەمانەیە، ڕقم لەو ڕۆژگارەیە. چی بکەم بۆ دۆستەکانم؟ هەر هەمووی خەسارەیە و ئاخیر و عاقیبەتم تەناف و سێدارەیە. بۆ شۆڕش چاوەڕێی مەشهوری ئەو شارەیە، قوربانی محەممەدی بێ هەرچی ماڵ و پارەیە، قوربانی یوسفی بێ هەرچی بێ دووبارەیە و لەگەڵ کاک ڕێژیار دەیڵم دەنگی وەک گەوارەیە و مەشهوری ئەو شارەیە. من ئەو کەسەم کە شەوان دڵتەنگ و غەمبار دەبم، من ئەو کەسەم کە شەوان دڵتەنگ و غەمبار دەبم، من ئەو کەسەم تا مردن ماندوو کاسب کار دەبم، چونکە فێری دزینیم تا دەمرم هەژار دەبم. من ئەو کەسەم تا مردن بێ دەوا و بێچار دەبم، ڕۆژانە لە دیتنی زۆر شتان بێزار دەبم. ئاسانە گەر بمهەوێ منیش پایەدار دەبم، حاشا لە ڕاستی بکەم زوو سەرمایەدار دەبم، حاشا لە ڕاستی بکەم زوو سەرمایەدار دەبم. ئەو کات لە شار خاوەنی سێ قەسر و تەلار دەبم، زوو ناوم لێ دەنێن شێخ کەسێکی دیار دەبم. زوو ناوم لێ دەنێن شێخ کەسێکی دیار دەبم. بەس من هەتاکو ماوم پیاو بم ڕێژیار دەبم. دایمە بۆ چینی هەژار فیدا و خزمەتکار دەبم. دایمە بۆ چینی هەژار فیدا و خزمەتکار دەبم. لەم وڵاتە وێرانە تۆ دڵت بەچی خۆشە و ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە و دایکی شەهید ببینە تازیە بار و ڕەش پۆشە و بە بێنازی ماینەوە هەزاران جگەر گۆشە و ڕوو ڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە و خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە و هەمووی دوژمنی یەکی کێ بۆ کێ بە پەرۆشە گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێهۆشە تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە بە ئاغیاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە بۆم عەمەدی زاوایە چەند لە گڕ و لە جۆشە کاک عەلی خاڵی زاوای بەندە بۆی بە پەرۆشە کاک ڕەشید تاڵەبانی دەیڵێم هەتا پێت خۆشە بۆ شادی VIP چەند لە گڕ و لە جۆشە لەگەڵ ڕێڤان کۆی بەندە بۆی بە پەرۆشە بەندە بۆی بە پەرۆشە لەگەڵ مام ڕێژیار دەیڵێم سڵاو لەو دەنگە خۆشە سڵاو لەو دەنگە خۆشە. لە دەست نامەرد و دووڕ و سەیرم پێ دێ کە ماوم. لە دەست نامەرد و دووڕ و سەیرم پێ دێ کە ماوم. خەڵکی ئێستا دووڕووە لە ناسنیان ترساوم. بە دەست هاوڕێی بێ وەفا زۆر بریندار کراوم. مێژوو شایەدی دەدا کە چەند ئازاریان داوم. حەقیانە بەخیلی بکەن من لە ناویان ناسراوم. گەر خۆی نەمشکێنێ کوا بە دوژمن شکاوم. بەرامبەر بە دوژمنان لەسەر پێی خۆم وەستاوم. هەر نامەرد و ترسنۆک لە پشت ڕا لێیان داوم. ڕووبەڕوو پیاو نینە چاویان ببڕنە چاوم. خوا لە پشت کەسی ڕاستە بۆیە قەت نەڕووخاوم. بۆ کاک شۆڕش چاوەڕێ لە خزمەتی وەستاوم. کاک عەلی عومەر بلی، کاک عەلی عومەر بلی بە تۆوە بەرزە ناوم. کاک ڕەشید تاڵەبانی، کاک ڕەشید تاڵەبانی با بۆ تۆ بێ سڵاوم. هەر ئەمرێکم پێ بکەی لە خزمەتت وەستاوم. خۆشحاڵم مامە ئەمە شانی بە شانی داوم. خۆشحاڵم مامە ئەمە شانی بە شانی داوم. کاک ئامازم خۆشەوێ، کاک ئامازم خۆشەوێ جوکەی ئینسانی پیاوم. کاک ئامازم خۆشەوێ جوکەی ئینسانی پیاوم. هەر شوێنێ ئەتۆی لێ بێ مەحاڵە دەرچێ ناوم. بەشی من لەو دنیای گریان و بێمرادیە و هەر خەم و پەژارەیە هەرچێکم لە یادیە و دەزار غەمبارم دەگریم تا جارێکم شادیە و ئەگەر بە ڕۆح زندیمە مایمەوە لە زیادیە و هاوار و داد و بێداد تاکەی ئەو عینادیە ڕقم لەو ژیانەیە پڕ درۆ و فەسادیە و ئەوەی جاران شەرمە بوو ئێستا زۆر ئیعتیادیە و ئەوڕۆ زەمانە وایە هەموو شتێک مادیە دیلی دەستی زەمانم تاکەی ئەو نادادیە و کێ وەکو من تامەزرۆ ژیانی ئازادیە عەبدوڵڵا قۆڕیتانی تا مردنم لە یادیە شبیب قۆڕیتانی بۆ من مایە شادیە شوان قۆڕیتانی چەند لەسەر خۆ هادیە ئەو VIP لێرەیە بەندی کاکە شادیە لەگەڵ مام ڕێژیار دەیڵێم چەند لەسەر خۆ هادیە. بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و مادیە. شۆڕشی چاوەڕێ بەسیا و عینادیە، شۆڕشیش وەکو منم منداڵی ئازادیە، منداڵی ئازادی. من نازانم ئەو خەڵکە چۆن چۆن دێتن عەیاری من نازانم ئەو خەڵکە چۆن چۆن دێتن عەیاری بەعزێ کەس لێم دەپرسێ کەم بەرهەم و کەم دیاری کاکە من وەک هەموو کەس خۆم ناکەمە بازاڕی لێ ناگەڕێم هیچ کاتێ خەڵک پێم بکە یاری کەڕامەتم نافرۆشم بۆ تومەن و دۆلاری هونەرمەند دەبێ هەیبێ سومحە لای هەواداری نابێ هەستی و دانیشێ لەگەڵ من دار و تاری دەنا لە دوایی خەڵک خراپ لێی دەبن حاری بە نانی هیچ کەس مەژی غەیری پەروەردگاری. بە نانی هیچ کەس مەژی غەیری پەروەردیگاری زۆر پشتیان بە خەڵکی بەس بە فڵان و فڵان کاری تا وای لێ هات بزر بوو هەر نەما ئاسەواری تا وای لێ هات بزر بوو هەر نەما ئاسەواری بۆ محەممەد کامری بەندەیە خزمەتکاری بۆ محەممەد کامری بەندەیە خزمەتکاری ئەو دوعایەی بۆ دەکەم عومری ببتە سەد ساری ئەو دوعایەی بۆ دەکەم عومری بستە سەد ساری. ئای بە خوێن و ڕوح و گیانم پێشمەرگەی کوردستانم. ئای بە خوێن و ڕوح و گیانم پێشمەرگەی کوردستانم کوردم و کوردستانیم بەمان و بە نەمانم بۆ خاک و بۆ وڵاتم سەژی دەکەم لە شانم هەتا ئەو کاتەی دەمرم لانادەم لە پەیمانم بە هەموو دنیای نادەم بەهەشتە نیشتیمانم پێشمەرگەی ئەم خاکەیمە تا ئەو کاتەی بتوانم لە پێناو ئازادیە خەبات و تێکۆشانم تەنیا لەبەر ئەوەی کوردم کوردم و کورد زمانم تورک و عەرەب و فارس بووینە دوژمنی گیانم بۆ محەممەدی زاوایە ئەشۆ لە تۆ میوانم یوسف بەنزینخانە بۆ خۆی نادا نیشانم پایەدار بێ کاک سەرید لە کاک عیسای دەنوانم شۆڕشی چاوەڕێ من سوکەی کاک ڕێکانم ئیسماعیلی دووستەپەی دۆستی بەدڵ و بەگیانم شادی عەبۆ ڕەشی هەر ئەتۆی پشتیوانم بۆ محەممەدی مەعرەزان لێک دەدەم بەندەکانم لەگەڵ کاک ڕێژیار دەیڵێم ئەوشۆ بەندە و فەرمانم. ئای خۆشەویستی دڵی من ئاگام لە تۆ بڕاوە خۆشەویستی دڵی من ئاگام لە تۆ بڕاوە لەو ڕۆژەوەی جێت هێشتم. چرای ژینم کوژاوە. لەو ڕۆژەوەی جێت هێشتوم چرای ژینم کوژاوە. بۆ ناپرسی لە حاڵم، بۆ ناپرسی لە حاڵم. بێ تۆ دڵم شکاوە، بێ ئومێدم لە ژیان. دەستم لە ژین بەرداوە، تەمای چیم بە ژیان بێ ئومێدم پێی نەماوە. خۆشەویستی جارانم ڕۆشت و لە دەستم داوە. شەوانە بۆی دەگریم فرمێسکم دێ لە چاوە. بەسە هەتا کەی دووری ئەو دووریان نەبڕاوە. بەسە هەتا کەی دووری ئەو دووریان نەبڕاوە. چیتر لە جێگای ڕێژار بۆ تۆ بووە بەزاوە. چیتر لە جێگای ڕێژار بۆ تۆ بووە بەزاوە. هێمن مامەم دیلیدا بەو دەستورەی تەواوە. سڵاو لە کاک گامان زێ هونەرمەندێ بەناوە. ئەشهەدو لە هونەردا ئیمتیحانی خۆی داوە. عەبدوڵڵا قۆریتانی چی بڵێ بەسەر ئەو چاوە. عەبدوڵڵا قۆریتانی چی بڵێ بەسەر ئەو چاوە. کاک شۆڕشی چاوەڕێ پیاوی سوڵح و ڕووداوە. دەڵێی قاید فەیلەقە عەسکەر دەورەی لێداوە. عەسکەر دەورەی لێداوە. ئای کوردستان وڵاتەکەم بەهەشتی گشت جیهانی تا دنیا بە دنیایە لە دڵی هەموومانی هەر لە گەلی کورد جوانە ئازای و بەرخودانی فیدای ئەو ڕۆڵە کوردم چەکی دەکاتە شانی گیانی خۆی فیدا دەکا بۆ خاک و نیشتیمانی سڵاو لە هێزی پێشمەرگە چۆڵ ناکاتن مەیدانی ئەو خاکەی دەپارێزی لە دەستی دوژمنانی دەبێ میللەتی کوردم چی بووبێتن تاوانی تورک و عەرەب و فارس بووینە دوژمنی گیانی هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی هەر یەکە و بە زۆرێکی دادەڕێژێ پیلانی لە سایەی دوژمنانە تووشمان دێ ماڵ وێرانی هەر ڕۆڵەی ئەو گەلەیە دەبێتن بە قوربانی گەلی کورد بە تەنیایە خودایە پشتیوانی هەرچێ دژ بەو گەلەیە نەفرەت بێ لە ویژدانی بۆ محەممەدی کامیری بۆ خۆی و بووکەخانی شۆڕشی چاوەڕێ دووبارە بۆ ڕێکانی بۆ هێمن و هێرشیە زۆر مەردن قۆڕیتانی ئەحمەدی ئەخی لێرەیە ماچ دەکەم چاوەکانی شادی کاک شبیبی و بەسڵامەتێ شوانی عەبدوڵڵای قۆڕیتانی دەیڵم بەند و گۆرانی هاتووە بەخێری لێرم شادی مامە بارزانی بۆ بارزان خۆشناویە بۆ خۆی و دۆستەکانی ئەو چاوانەی ماچ دەکەم زۆر مەردن باداوانی بۆ هاوتا خۆشناویە بەسڵامەتێ باوانی سەرۆی بەنزینخانەی مەردی و مەمەردەکانی لەگەڵ کاک ڕێژیار دەیڵێم وەستایە لە گۆرانی. ئەی سوێن دەخۆم بە خوای گەورە بە قورعان و ئایەتی سوێن دەخۆم بە خوای گەورە بە قورعان و ئایەتی هەر هەموو ماڵە کوردێ کردی پێشمەرگایەتی هەر هەموو ماڵە کوردێ کردی پێشمەرگایەتی تا گەیشتین بە ئەمڕۆ مێژوو دەدا شایەتی تا گەیشتین بە ئەمڕۆ مێژوو دەدا شایەتی زۆرمان دی زۆرمان پێکرا ناحەقی و سوکایەتی نەیان توانی لەناو بەن شۆڕشی کوردایەتی لە پێناوی ئەم خاکە لە پێناوی ئەم خاکە ژیاین بە مەردایەتی ئەو خاکەی کە مناڵی ناو بێشکەش فیدایەتی ئێستا خاوەن دەوڵەت بووین گەر نەبا جاشایەتی ئێستا خاوەن دەوڵەت بووین گەر نەبا جاشایەتی هەر وەک بارزانی وتی ڕامان لەگەڵ ڕایەتی بەڵێ بۆ سەربەخۆیی و کورداتی و برایەتی محەممەدی کامری بەندار فیدایەتی محەممەدی کامری بەندار فیدایەتی یاڕەبی سەرکەوتوو بێ هەر کەسێ ئاشنایەتی هەر کەسێ ئاشنایەتی. ئای کوردستان وڵاتەکەم دەڵێی بەهەشتی خوایە نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵنایە یان وڵات ئازاد دەکەین یان دەمرین لەو ڕێگایە هەر ڕۆڵەی ئەو گەلەیە. قارەمان و ئازایە بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەم گیان فیدایە ئەوەی سەنگەری گرتووە پێشمەرگە و گەریلایە لەناو هەموو دنیادا گەلی کورد بێ نەوایە ڕۆژهەڵاتی ئێرانە و ڕۆژئاواشی سووریایە لە باشووری عێراقا لە باکووری تورکیایە هەموو دوژمنی کوردن ڕووڕەش بن لەو دنیایە تورک و عەرەب و فارس لەگەڵمان ناتەبایە ئازادی و سەربەخۆیی کوردیان پێ ناڕەوایە کوردیش وەکو وڵاتان خاوەن خاک و ئاڵایە خاوەن چەندی سەرکردەی بوێر و بەتوانایە مێژوو لە یادیان ناکا لە بۆ هەتا هەتایە کورد خاوەن شێخ مەحموودە مەقامەکەی باڵایە خاوەن سەرکردەی بەرزی وەک قازی پێشەوایە خاوەنی شۆڕشگێڕی وەک مەلا مستەفایە شێخ سەعیدی پیرانیش ناوی لە مێژوودایە شێربم شەهید قاسملوو شەهید بوو لەو ڕێگایە سڵاو لە سەرۆک ئاپۆ لە دڵی هەمووماندایە مام جەلال لە یاد ناکرێ لە بۆ هەتا هەتایە کاک نەوشێروان مستەفا ڕۆیی ئەو کارێزمایە سەرۆک مەسعود بارزانی بۆ کورد تاکە هیوایە بۆ کورد و بۆ کوردستان هەردەم پشت و پەنایە بە دڵ دەپاڕێمەوە لەو خوایان تەمەنایە خوێنی شەهیدەکانمان وایە نەڕوا بەزایە لە کوردستان بەدوور بێ هەرچی دەرد و بەڵایە بۆ وەستا وەلیدیە چونکە بابی زاوایە شادی وەستا وەلیدی با نەڵێ ناوم نایە ڕەشید تاڵەبانی خاڵە عەلی لە دوایە کاک عەلی ئۆمەر بلی لەگەڵ من ئامۆزایە بۆ ڕێبەر کۆییە کاکە شادە لە دوایە هاتووە بە خێری دێنم بە سڵامەتی هاوتایە بۆ باوەڕ خۆشناویە بارزانی لەگەڵدایە بۆ محەممەدی کامیری شادی تازە زاوایە ئەو بووک و زاوە جوانە لە یەک نەبن خودایە شۆڕشی چاوەڕێی ئەو لەو مەزنی سەیدایە لەگەڵ ڕێکان نووسەرەی لە یەک نەبن خودایە هەتا سبیانێ دەیڵێم هەتا سبیانێ دەیڵێم ئەو وەستایم لای ئەو وەستام لەگەڵدایە هەتا سبیانێ دەیڵێم ڕێژیارم لەگەڵدایە بۆ ڕێژیار مەسیفی ڕەفیق نییە برایە ئەو خوایە لێی بەدوورکا هەرچی دەرد و بەڵایە. قوربانە بم. هەی سڵاو لە تۆ بێ هەولێر چیت بۆ بڵێم شایانی سڵاو لە تۆ بێ هەولێر چیت بۆ بڵێم شایانی شانازیت پێوە دەکەین پایتەختی کوردانی شارێکی سەقامگیر و پڕ ئاشتی و ئاوەدانی کەس لە دیتنت تێر نابێ دایمە پڕ میوانی لە دەوڵەت و لە شوێنان دێنە لات بە سەردانی هەموومان چاومان لێتە تاقانەی کوردستانی سڵاو بێ لە قەڵات و پارکی شار و ئیسکانی سڵاو بێ لە قەڵات و پارکی شار و ئیسکانی با هەموو تورکیای نادەم بەخوای یەک زەمەنانی سڵاوت لێ بێ هەولێر شاری شێرە کوڕانی سڵاوت لێ بێ هەولێر شاری شێرە کوڕانی دە بۆ وەستا وەلیدی وادەی خەمە گۆرانی چونکە بابی زاوایە سەرکەوتوو بێ لە ژیانی چونکە بابی زاوایە سەرکەوتوو بێ لە ژیانی ئەمنیش ژاوای بۆ دەڵێم کاک ئامانجم لە شانی ئەمنیش ژاوای بۆ دەڵێم کاک ئامانجم لە شانی هەر خۆش بێ ئامانج یاخی بولبولی کوردستانی جێی شانازی هەمووانیە. ئای دێتە بەر دەرگای عەوشەی جوانە بەو کراسە ڕەشەی خوایە ئەو کچە بۆ من بی سەدجار شوکرم بەو بەشەی ئای خوایە ئەو کچە بۆ من بی سەدجار شوکرم بەو بەشەی با مەلای ڕازی نابی مارەی دەکەم لای قەشەی ئاوات و ئارەزوومە بمخاتە ئەو باوەشەی هەرچەندی نیگای دەکەم هەر تێر نابم لە نەشەی سووتام ئاگرم تێبەر بوو لە سوێی ئەو چاوە گەشەی خەڵکی هەموو پێی زانی کەوتمە بەر تانە و تەشەی داچی و برایە گەورەکەی لە من دەکەن هەڕەشەی دەڵێن قەچیژی خۆمان نادەینە ئەو چاوەشەی بۆ محەممەدی زاوایە خوایە فەرفور بێنەشەی هەڵمە جوانم تەسویر کە. پایەدار بێ خوایە سڵاو لەو چاوە گەشەی قوربانت بم مەنتک گیان کەوتیە بەر تانە و تەشەی دووبارە بۆ هەڵمەتیە زۆر جوانە بەو وەنەوشەی زۆر جوانە بەو وەنەو ئای بێمە چێ کچێ بێمە چێ تازە لە دووت بێمە چێ ماڵێ خۆم لە دووت بار کرد بێمە سەری گەڕەکێ. ئای ئای لە من و ئای لە کێ ئای لە لەنجەی مەلەکێ مەلەک وەک مانگی چاردا کلی لە چاوان دەچێ عالەمی شەیدا کردیا ڕاوەستاوە لە دەرکێ لەبەر سەر کوڵمەی دەمرم لێی دێ بۆنی مێخەکێ هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ. هەی نامەیەکم بۆ ناردی گوڵم جوابەکەی کوانێ؟ نامەیەکم بۆ ناردی گوڵم جوابەکەی کوانێ؟ دێم بە دوای ناونیشانت دێمە فەرع و کۆڵانێ. هەی دە تۆش نامە بنێرە دە تۆش نامە بنێرە ئەو کەلە ڕەقیە دانێ دە تۆش نامە بنێرە ئەو کەلە ڕەقیە دانێ شەرتە لە دەم و دەستا فەوڕی بۆت بێمە شوانێ. هەی لێو لە لێوت ژیرەکەم هەتا مەلای سبیانێ لێو لە لێوت ژیرەکەم هەتا مەلای سبیانێ هێمن مامەندی لێیدا تا ئەو دیو پەنجەی پیانێ هێمن مامەندی لێیدا تا ئەو دیو پەنجەی پیانێ سڵاو بێ لە کاک شوان بۆ ئەهلی قۆریتانێ سڵاو بێ لە کاک شوان بۆ ئەهلی قۆریتانێ سڵاو لە ئامانج یاخی وەک شێر دەگرێ مەیدانێ کاک شۆڕشی چاوەڕێ ئاغامە و ئەوەتانێ شەرتە جوانی بۆ دەڵێم نەڵێی چاچی دانانێ شەرتە جوانی بۆ دەڵێم نەڵێی چاچی دانانێ خودایە بیپارێزی یاسی ززوەی قورعانێ ئەی یەک بێمە چێ بێمە چێ یارێ لە دوات بێمە چێ ئەی بێمە چێ بێمە چێ یارێ لە دوات بێمە چێ لە شاری ڕات ناگرم زوو هەڵدەدەم خێمە چێ. هەی لە شاری ڕات ناگرم زوو هەردەدەم خێمە چێ. بۆنی سەر کوڵمت خۆشە دێتن وە چی مێخە چێ. بۆنی سەر کوڵمت خۆشە دێتن وە چی مێخە چێ. Yeah. ئای دەوای دەردم شیلانە هەزار ماشەڵا جوانە بەژنی دار عەیزەرانە مەمکی دەڵێی فنجانە زولفی دەڵێی ڕیحانە چاوی پڕ لە دەرمانە دەمرم دەردم گرانە جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵێ یارم بوو ئێستا لێم پەشیمانە لەسەر دوو چاوی بەعزی جێگام بۆتە مەیخانە بێوەفا بوو جێهێشتم ئەمنی دا بە بێگانە بە نەعلەت بێ ئەو جوانەی بێوەفا و بێ پەیمانە نازانم لەمە زیاتر کێیە بۆی چاوەڕوانە دنیا بەبێ چاوی تۆ لەلام وەک گۆڕستانە هێمن بە نەشەی لێدا سەدان لێ وەک ڕومانە بۆ ئاغای مەسیفی لەگەڵ من شان بە شانە شاد بێ ڕێژیار مەسیفی ئەو شۆ لێرە میوانە ئەو چاوانەی ماچ دەکەم قەت نایدەم بە بێگانە بۆ محەممەدی کامیری بۆی دەڵێم بەو چاوانە ئەو چاوانەی ماچ دەکەم پایەدار بێ خوایە تا دەژیم لەو ژیانە هاتووە بە خێری دێنم کاک یوسف بەنزینخانە ئەو سەرهیدەم خۆش دەوێ کاک عیساش برای وانە بۆ شۆڕشی چاوەڕێ سەروەرم کاک ڕێکانە ئیسماعیل دوستەپەی نەڵێی ئەمنی وەلانە ئەو چاوانەی ماچ دەکەم بەتوانایە بەتوانە سەرۆی بەنزینخانەی دەڵێ ئاغا سوڵتانە ئەو هێرشەم خۆش دەوێ بە سوێندە و بەو قورعانە لەگەڵ ئەو کاک هێمنەی بۆ بەندەی پشتیوانە شادی ئەحمەد یاخیە نەمری ئەو گەنجە زوانە عەبدوڵڵا قۆڕیتانی شبیبیش لەگەڵ وانە شبیبیش لەگەڵ وانە. ئەی مەگێڕی مەیخانە بۆم بێنە مەی و بادە خەم و خەفەتی دڵم بە یەکجاری لێرادە. ئەی وەرە با سەودایێ بکەین لێک بکەین ئیستیفادە تۆ بە مەی دڵخۆشم کە ئەمنیش بە پوول و مادە. ئەی با پێکم خاڵی نەبێ زوو زوو بۆ لای من لادە کام شەڕابە ڕاقیە بە سەر ئەو مێزەی دادە. ئەی کام شەڕابە ڕاقیە بە سەر ئەو مێزەی دادە تێکەڵی مەکە بێنە دەیخۆمەوە بە سادە بەشکم تا ڕۆژی مردن دەم گرێ بەرم نادا چونکە لەو دنیایەدا بێزار بوویمە بێ ڕادە هەرچیم هەبوو چیم نەبوو هەرچیم هەبوو چیم نەبوو لە ڕێی ئەوم بەبادا ئەو بەندە ڤی ئای پیە سەرکەوتوو بێ ئەو شادە ئەو بەندە ڤی ئای پیە سەرکەوتوو بێ ئەو شادە. ئای لەبەر سەرگۆنە دەمرم هەر دەڵێی جەواهێرە لەبەر ئەو برۆیە دەمرم قەوسە دەڵێی شمشێرە لەبەر ئەو چاوە دەمرم بۆتە مانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە دەڵێی بلوێرە جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم لەو هەولێرە لە سایەی چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێکم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تاوێ وەرە ئامێزم بەخوا و پێغەمبەر خێرە هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرە وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرە بۆ محەممەدی کامیری ئەوشۆ مێوانم لێرە کاک وەلید بابی زاوای پێو قەدەمی بەخێرە کاک وەلید بابی زاوای گوتنەکەم سەرەو خێرە شادی عەمەل ناتۆیە تەسویر کەن بەو کامێرا پایەدار بێ باران هەڵنایەن دەڵێ شێرە بۆ ئەحمەد قۆڕیتانیا بە بەندان دەکەم ژێرە بۆ شۆڕش چاوەڕێ دەڵێی تۆنی بلێرە لەگەڵ مام ڕێژیار دەیڵێم تەسویر کەن بەو کامێرا بۆ بارزان خۆش ناوێ بەندی منە و هافێرە ئەو بارزانم خۆش دەوێ لە ناو باداوان شێرە. ئەی کراسی کوردی بپۆشە لێت جوانە لێت نەخشاوە بە هەر ڕەنجێ لەبەرکەی دەبیە بووکی ڕازاوە. ئەی تۆ هەر ڕەنجێ بپۆشی هەم جوانە هەم بەرچاوە کەسک و سپی و زەرد و سوور ئاڵای کوردی گەشە. ئەی نییە لە شێوەی تۆ جوان نەبووە و قەت نەبینراوە لە پێشبڕکێی جوانیدا بێشک بە تۆی براوە. ئەی تۆ هاتیە نێو ژیانم دەرگای خۆشیم کراوە بەهۆی هەبوونی تۆیە بەهۆی هەبوونی تۆیە بەهۆی هەبوونی تۆیە ڕەنگم بەو شێوە ماوە بەهۆی هەبوونی تۆیە ڕەنگم بەو شێوە ماوە دەنا من خۆ دەمێکە تەمەنم لە دەستداوە دەنا خۆ من دەمێکە تەمەنم لە دەستداوە جوانترین فریشتەی ژین دڵ بە بوونت عەساوە سڵاو بێ لە کاگاوتا گەلێ بەرزاو ناوە سڵاو بێ لە کاگاوتا گەلێک بەرزاو ناوە کاک باوانم لێ نەمرێ پیاوی سوڵح و ڕووداوە لە دڵەوە خۆشم دەوێ سڵاو لەو بارزان خۆشناوە لە دڵەوە خۆشم دەوێ سڵاو لەو بارزان خۆشناوە.